مانێش دا کۆدێکی تێتان پێشنا دەکەم ئەویش ئەو کۆدەش کارەکەی بریتیە لەوەی کەوا دەکات لە کاتی هەڵکردنی هەر بەرنمەیەک بەجێ بهێڵێت و گلۆپی شاشەکە ناکوشێتەوە واتە ناهێڵێت گلۆپی شاشەکە بکوژێتەوە تا ئەو کاتێک کە خۆت قفڵی بەرنامەکە دەکەیت سەرتا فایلی جاڤاکە دەکەینەوە کۆدەکە لەم شوێنە دابنێین من کۆدەکەم ئامادە کردووە ئێستا کۆپی دەکەین دواتر لەم شوێنە دایدەنێینەوە پەیست دەکەین دەبینین ئیرۆرێک هەیە ئالت و ئینتەردا دەگرین بەم شێوەیە دەبینین ئەو ڕستەی لەسەرەوە زیاد بوو بەم شێوەیە ئێستا کێشەی نمە ئێستا هەر کاتێک کەوا پرۆگرامەکە دەکەوە وا دەکات گلۆپی شاشەکە نەکوژێتەوە تا فێرکارێکی تر خواتان لەگەڵ